کوڕەزایەکی ئەبو حازم کە ئامۆژگارەکەی عومەری کوڕی عەبدولعەزیزە. ئەبو حازم سەلەمەی کوڕی دینار کە هەمیشە ئەم نەسیحەتی عومەری کوڕی عەبدولعەزیزی کرد کە عومەری کوڕی عەبدولعەزیز بۆ خۆی یەکێکە لەو پیاوچاکانەی ئوممەتی ئیسلام. عەبدولجەباری کوڕی عەبدولعەزیزی کوڕی ئەبو حازم ئەفەرمێ، سولەیمانی کوڕی عەبدولمەلیک باپیرمی بانگ کرد، یەعنی ئەبو حازم. ئەو خەلیفەیە سولەیمانی کوڕی عەبدولمەلیک ئەبو حازمی بانگ کرد و وتی، ما لنا نکرە الموت، ئەوە بۆچی مردن ئەبوغزێنین و حەزمان لە چارەی نییە؟ ئەبو حازم فەرمووی، لأنكم أخربتم آخرتكم وعمرتم دنياكم فأنتم تكرهون أن تنتقلوا من العمران إلى الخراب. لەبەرئەوەی ئێوە دنیاتان ئاوەدان کردووەتەوە دنیای خۆتان و ئاخیرەتی خۆشتان وێران کردووە، دڵ و دەروونیش حەز ناکا لە شوێنی ئاوەدان و خۆشییەوە لە تەلار و کۆشکەوە بڕوا بۆ شوێنێکی داڕماو و داڕووخاو. ئەوە لەبەرئەوەیە کە حەزتان لە مردن نییە. سولەیمانی کوڕی عەبدولمەلیک وتی، ڕاست دەکەی، بەڵام ئەبێ چۆن بەرەو خوا بگەڕێینەوە، ئاخۆ حاڵمان چی بێ؟ ئەبو حازم فەرمووی، اما المحسن فکالغائب یقدم علی اهله، ئەوەی کە پیاوچاکە هەر وەکو ئەو کەسە وایە کە غایب بووە و دێتەوە بۆ ناو کەس و کارەکەی خۆی، چۆن بۆ پێشوازی ڕاوەستن و بەخێرهاتنەوەیەکەن و دڵیان پێی خۆشە. واما المسیء کالآبق یقدم علی مولاه، ئەما ئەو کەسەی کە پیاو خراپە هەر وەکو ئەو کۆیلەیە وایە کە لە سەیدەکەی یاخی بووە و ڕایکردووە و دوایی گرتوویانەتە و ڕایانکێشاوەتەوە هێناویانەتەوە بۆ سەیدەکەی. یەعنی تۆش حاڵی خۆت سەیر کە سولەیمان بزانە لە کامیانی. پاشان سولەیمان گریا، زۆر متەئسیر بوو بە قسەکانی، چونکە ئەبو حازم لەو پیاوە خوا ناسانە بوو، زۆر کاریگەر بوو. پاشان سەری هەڵبڕی و وتی، لەیتە شعری ما لنا عند اللە یا ابا حازم، خۆزگە بمانزانیایە ئاخۆ خوای گەورە چی بۆ ئێمە داناوە، چیمان هەبێ لە لای خوای پەروەردگار. ئەبو حازم فەرمووی، ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم، پیاوچاکان هەموویان لە نەعیمی خوای گەورەیان و لە فەڕ و ڕێز و خۆشەویستی و پێشوازیان، وان الفجار لفی جحیم، فاجر و پیاوخراپان و حەرامخۆر و زاڵمەکان هەموویان ئەوانەش لە ناوەڕاستی جەهەنەمان. سولەیمان کە سەیرێکی کرد و دوای وتی ئەی ڕەحمەتی خوا لە کوێیە؟ ئەبو حازم فەرمووی ان رحمة الله قریب من المحسنین، ڕەحمەتی خوا نزیکە لە پیاوچاکان، بۆی وا گومان نەبەی کە تۆش لە پیاوچاکانی، ئەگەر لە پیاوچاکانی ئەوە ڕەحمەتی خواشت لێ نزیک. پاشان سولەیمان پێی وتی ما تقول فيما نحن فيه، ڕەئیت چییە لەوەی کە ئێستا ئەم حاڵەتەی ئێمەی تیاین؟ ئەبو حازم فەرمووی، لێم گەڕێ با ئەو وەڵامە نەدەمەوە. سولەیمانی کوڕی عەبدولمەلیک وتی، وەڵڵا نەسیحەتێکە و بیکە، بیڵێ. ئەبو حازم فەرمووی، إن أناسا أخذوا هذا الأمر عنوة من غير مشاورة من المسلمين ولا اجتماع من رأيهم فسفكوا فيه الدماء على طلب الدنيا ثم ارتحلوا عنها فلیت شعری ما قالوا وما قیل لهم. ئەبو حازم ڕووەوڕووی سولەیمان کە خەلیفەی زەمان بوو فەرمووی، خەڵکانێک هاتن و ئەم دەسەڵاتیان بە زۆر داگیر کرد لە خەڵکی تر و بێ مشاوەرەیەکی مسوڵمانان و بێ ئەوەی ڕەئیان لەسەری کۆبێ خوێنی خەڵکیان هەموو ڕشت لەبەر خاتری ئەوەی دنیا مسۆگەرکەن بۆ خۆیان، پاشان ڕۆیشتن. ئای خۆزگە بمانزانیایە چیان پێ وترا و خۆیان چیان جواب داوەتەوە. یەکێک لەوانەی کە لە دەوروبەری سولەیمان بوون لە حاشیە درۆزنەکان ڕووی کردە ئەبو حازم و وتی، بئس ما قلت یا شێخ، وەڵا قسەیەکی خراپت کرد. ئەبو حازم فەرمووی، کذبت، وەڵا تۆ درۆکەی. ان الله تعالی اخذ علی العلماء لیبیننه للناس ولا یکتمونه، خوای پەروەردگار بەڵێنی لە عولەماکان وەرگرتووە کە قسەی حەق بکەن بەرەو ڕووی دەسەڵاتداران و نەشیشارنەوە. پاشان ڕووی کردەوە سولەیمان، سولەیمان بە ئەبو حازمی وت، لەگەڵمانا بە ڕەحمەتی خوا لێبێ و یەعنی چۆن لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیزا بووی لەگەڵ ئێمەشا بە، نەسیحەتمانەکەیت و قسەمان لێ وەرەگریت و قسەت لێ وەرەگرین. تصب منا ونصب منك، استیفادە لە یەکترەکەین. قال اعوذ باللە من ذلک، وتی پەناگرم بە خوای گەورە لە شتی وا، یەعنی بێمە نزیکی ئێوەوە. وتی بۆ؟ ئەبو حازم فەرمووی اخاف ان ارکن الیکم شیئا قلیلا فیذیقنی ضعف الحیاة وضعف الممات، ئەترسم لێتان نزیک ببنەوە و توخنتان کەوم، خوای پەروەردگاریش دوایی سزای دنیا و قیامەت لە ژیان و مردنما هەر بمخاتە ژێر سزای خۆیەوە. پاشان کە زانی هیچ دەسەڵاتێکی نییە، ئەبو حازمی بۆ دەستەمۆ ناکرێ، وتی قسەیەکی خێرمان بۆ بکە، دوعایەکی خێرمان بۆ بکە. ئەبو حازم فەرمووی اللهم إن كان سليمان وليك فیسره لکل خیر خوایە گەر ئەم سولەیمانی کوڕی عەبدولمەلیکە یەکێکە لە ئەولیایانی تۆ خوایە کاری بۆ ئاسان کە و هەمیشە هیدایەتی بدە و کارئاسانی بۆ بکە وان کان عدوک فخذ الی الخیر بناصیته خوایە گەر دوژمنی تۆشە ناوچەوانی بگرە و ڕایکێشە. پاشان سولەیمان سەیرێکی ئەملاولای خۆی کرد و بە یەکێکی وت وتی ئادەی سەت دینارم بۆ بێنن تا بیداتێ. ئەبو حازم فەرمووی پێویستم پێی نییە. من هەر ئەشترسم لەوەی کە گوناحبار بووبم بەوەی کە لەم مەجلیسەیام ئێستە. سەیری کەن برایانی بەڕێزم، ئا ئەمانەی کە ڕوویان لە قیامەتە بە چ عیزەتێکەوە چۆن عیلمی شەرعی خۆشی ئەپارێزێ و شەخسیەتی خۆشی پاراستووە بەرامبەر بە چێژ بە سولەیمانی کوڕی عەبدولمەلیک کە نیوەی سەر ئەرزی بە دەسەڵاتی ئیسلام حوکمە کرد یاسایەکی کوفرینی نەهێنا بۆ سەر ئوممەتی ئیسلام بەڵام زوڵمی لە ڕەعیەتەکە کردبوو بەیعەتی لە خەڵکەکە وەرگرتبوو بە زۆر ئەبوایە خەڵک بە حوڕیەتی خۆیان هەڵی ببژێرن ئەبو حازم ئاوا بوو بەرامبەری ئەبێ خەڵکێکی تر ئێستا تەشەبوسی دنیا کە ڕێبازی کوفرە گرێتە بەر لەبەر خاتری ئەوی نزیک بێتەوە لە کافرانێک لە مورتەدانێک لە مولحیدانێک کە دژایەتی دینی خوا ئەکەن شەو و ڕۆژ باشە ئەمە دڵی بۆ ڕاناچەنێ جارێک بۆ قیامەتەکەی خۆی بۆ جارێک ئاوڕ ناداتەوە لەوەی بڵێ بزانم من چیم دەست کەوت لە سێبەری ئەم تاغوتانەیە ئاخر هەر متفرق بم وەکو سۆفیەک لە خەڵوەتا خەڵوەت بکێشم بە بیدعایەتیەوە باشتر نیە لەوەی لەژێر سێبەری تاغوتانا بم کە شەو و ڕۆژ محارەبەی دینی خوا ئەکەن. نەسیحەتی ئەبو حازم بۆ وای لێهاتووە کاریگەری لەسەر موسڵمانان خۆشی نەماوە؟ ئەمە هۆی چییە؟ هۆی ئەو هەموو دنیاویستیەیە، هۆی ئەوەیە کە ئەو خەڵکە ئەوەندە ڕوویان لە دنیایە و پشتیان لە قیامەتە، نایانەوێ ڕوو بکەنەوە خواناسی، نایانەوێ دنیایان، کۆڵی دنیایان کەمێک دانێن و لە ساتێکا لە سێبەرێکا دانیشن و مراجەعەیەکی نەفسی خۆیان بکەنەوە. ئاخر ئەمە هەمووی سەبەبەکەی ئەوەیە.